تمام سپاس بۆ جناب، تمام سپاس بۆ میوانزانە و سپاس بۆ دەرفەتی بەرەستان. هەچەم لەگەڵ دەستەواژەکانیم لەبەرۆی بەڕای من تا ئێستا کورت سەرکردەی نیە. لە چەند شوێنێک تریژە و قسەم کردۆتەوە، چونکە باوەڕ ناکەم لەناو میلەتی کوردا لە ماوەی ڕابردوشە سەرکردەی هەبوو بێ بە مانای سەرکردە بۆ پێوەرە جیهانیانی کە بۆ سەرکردە هەیە. چونکە ئەگەر ئێمە سەرکردەمان هەبوایە، دەیتوانی لە لایەنی کەم لە ژیانی سیاسی حیزبیاتی سە ساڵی ڕابردوو، کە تەقریبەن کورد سە ساڵە لە باشوور سە ساڵە ژیانی حیزبیاتی ممارەساکە، سەرکردەیەکمان هەبووە دەیتوانی کە لایەنی کەم هەموو میلەتی کورد کۆ بکاتەوە، لایەنی کەم دەیتوانی هەندێ ئینجازاتی هەبێت بۆ مێژوو بمێنێتەوە بۆ داهاتوو باس بکە. ئەوەی کە هەمانە کەسی یەکەمی حیزبەکانمان هەیە، کە من ژێکێکم لەوانە کە تا ئێستا جوانەیەکی سیاسیمان هەیە و شەخسی یەکەمی جوانەوە سیاسیەکەم، پارتیش کەسێکی هەیە، یەکێتی کەسێکی بۆ لە ڕابردوویسە چەند کەسێکی هەیە، کۆمەڵ یەکگرتو بە هەمان شێوە. ئێمە چەند سەرۆک حیزبێکمان هەیە، بەڵام پێم وایە لە ناو کووردا سەرکردەی سیاسیمان نیە. بۆی کەسێک بێ بە سەرکردەیەکی سیاسی کە پێم وایە وش کاتی ئەوێتوانە، ئەبێت ڕوئیای هەبێ، ئەبێ ڤیژنی هەبێ بۆ داهاتوو. ئەوەی کە من بە پێویستی ئەزانم قسەی لەسەر بکەم ئەوەیە کە ئەوەی بە جەنابتان باستان کرد لایەنە ئۆپۆزیۆنەکان کە چی بکەن بۆ ئەوەیەوە نیە چاڕوانی خەڵک چێلیان یاخود چی بکەن بۆی پێکەوە بەرێک دروستکەن. من پێم وایە یەکەم لایەنی ئۆپۆزیۆن حەق نییە لە حیزبەکانە کورتکەینەوە، چونکە پێشتر میوانە ئەزیزەکان باسییان کەوتیان تەجربی هەرمی کوردستان تەجربەیەکی جیاوازە، جا بۆ پێوی کە تەجربەیەکی جیاوازە کەواتە نایە بە مەفهومی وڵاتێکی پێشکەوتووی وەکو بەریتانیا کە تاریخی 80 ساڵیان هەیە لە ممارەسەی حیزبیاتی و سیاست و دەوڵەتداری بێ سەیری کوردستان بکەی بڵێ با ئێمەش بەری ئۆپۆزیۆن و بەری دەسەڵاتمان هەبێ لە حیزبەکان. چونکە من پێم وایە حیزبە سیاسیەکانی هەرێمی کوردستان بە ئێمەشەوە نوێنەرایەتی خەڵک ناکەین، بە داتای حەقیقی لە 65 خەڵک دەنی نەداوە، نەچوو بۆ دەنان. کەواتە ئەوێ باسی ئەو بەرەیە بکرێت لە هەموو خەڵکە ناڕازیەکانی هەرێمی کوردستان کە بەشێنی لە دەسەڵات، چونکە ئاگادار بن حیزب هەیە، حیزبی سیاسی هەیە، ئیستا ڕەنگە خۆی وەکو ئۆپۆزیۆن نیشان بدات، بەڵام لەژێرەوە پارە لە دەسەڵات وەرەگرێ و بینیشی لەگەڵ دەسەڵاتا هەیە و سەردانی لایەنی دەسەڵات دارێژەکە. خەڵکیش هەیە لە دەرەوە، حیزب نییە، ڕەنگە خەڵک فەقیرە، حسابی ئۆپۆزیۆنیش بۆ نەکا، بەس ئۆپۆزیۆنە. واتە ئێمە ئەبێت هاوپەیمانێتیەک ڕابگەیەنین یا بەرەیەک ڕابگەیەنین لە نێوان هەموو ئەو خەڵکە باشە ناڕازیە پاکانەی کە بەشێنین لە دەسەڵات. ئەمە هەنگاوێکی زۆر زۆر مهمە و بە تەنها خەڵک نا، توێژەکان، سەندیکاکان. بۆ نمونە پێویستە لەسەر ئێمە کاتێک کە کۆمەڵی خوێندکار یا قوتابی دەرچووی زانکۆ پەیمانگاکان خۆپشاندانەکەن، مامۆستایانی بەڕێزیش پشتیوانیان بکەن. کاتێک کە کۆمەڵی مامۆستا خۆپشاندانەکە و ناڕازی دەرەبرێ، پێویستە کاسبکاران پشتیوانیان بکەن. کاتێک کە کۆمەڵی کاسبکار ناڕازی دەرەبرێ و خۆپشاندانەکەن، پێویستە سایق تەکسیەکانیش پشتیوانی بکەن. کاتێک کە کۆمەڵێک سایق تەکسی بۆ کێشەیەکیان هەیە خۆپشاندانەکەن، پێویستە مامۆستای زانکۆکان یا توێژێکی تر یا دکتۆرەکان، پزیشکەکان یاخود ئەندازیارەکان پشتیوانیان بکەن.